ئەمڕۆ لە پێشنگایەکی شێوەکاریدا و لە یەکەم کاری ماڵی شێوەکارانی گەرمیاندا پێشنگایەکی شێوەکاری بۆ سی شێوەکاری دەڤەری گەرمیان کرایەوە. ئێمە ئەم ساڵ توانیمان تەنها ئەم کارە بکەین بەڕاستی وەکو کاری شێوەکاری و ئێساکە سی شێوەکار بەشداری تیا کردووە. گزارش لە ژیان و خۆشی و ناخۆشی و نەهامەتی و ئەو ڕۆژانەی کە ئێساکە ئێمە تیا تێبەڕین بەڕاستی کاری جوانی تایە و ئەوەیشی جێگەی دڵخۆشی بێت لەم پێشنگایە کە کۆمەڵێ گەنجی لێهاتووی شاری کەلارتیایە بەشداریە کردو. سروشت و ئازاری تاکەکانی کۆمەڵگە لە کاری ئەمڕۆی شێوەکارانی دەڤەری گەرمیاندا ڕەنگی دایەوە. وەکو بەشداربێک لەم پێشنگە بە یەک تاب لە بەشداریم کردووە و وێنەکەم وەکو وێنەی کچێکە و وەکو بڵێ خیاڵێک بردوێتیەوە و خەریکی قشێتی. ئەگەر لە بیرمان بێ ئێمە لە نەوەتەکان لە حەسارا زۆربەی تابلۆکان باسی حەسار و برسێتی و گرانی و قاتوقڕی ئەوانەیە کرد. ئێستاکە بۆ خۆتان نەزانن لە واقعێکی تراین لەگەڵ پێشکەوتنی تەکنۆلۆژیای شا کۆمەڵێک شەڕێکی ناڕەسەن نەگریسانە تووشی ئەم کۆمەڵگایە ئێم کوردی ئەمە بووە. ئەم شەڕێش بۆ خۆی لەگەڵ لە ناو تابلۆکانە جێگای پێگەی خۆی داگیر کردووە. لەگەڵ کۆژڕەوی گەنجانیشا هەمان معانات لە خنکان و لە دابڕان و لەو شتانە لە تابلۆکانە دیسان پێگەی خۆی گرتووە. تابلۆکی من گزارشتە لەوەی هونەر و ژیان، ژیان بە ڕەنگ و هونەر و جوانە، مۆسیقا ژیان کاتێک تۆ بێتاقەتە بی گوێ لە پارچە مۆسیقایە کە گری مێشکت ئەورە بێتەوە یاخود هەڵە هەڵەسی بە دروستکردنی تابلۆیەک یاخود فڵچەیەک هەر شتێک هونەر بێت هێورکرەوە بۆ ئینسان. ژیانی ئێمە ئەگەر من هونەرمەند نەبم کەسێکی ئاسایش بم، ژیانی ڕۆژانەی خۆم هونەرێکە بۆ ژیانم. ئەگەرچی بەهۆی قەیرانەکانەوە کارە هونەرەکانە دەڤەری گەرمیان و هەرێمی کوردستاندا ڕوویان لە کەمی کردووە، بەڵام سەرجەمە و کارانش کە نمایش دەکرێن گزارش لە قەیرانەکان دەکەن. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.